کەسایەتیەکی دیاری شاری هەولێر و کوردستان بە چەند چالاکیەکی زۆرا زۆر یادی 75 ساڵەی لەدایکبوونی دەکاتەوە. ئەویش دکتۆر نەوزاد یەحیا بازگرە، سەرۆکی دەستەی ئەمینداران زانکۆکانی جیهان و بزنسمانێکی دیاری هەرێمی کوردستانە. ئەمە دەڵێم خودا تەمەنم بداتێ هێشتا زۆر زۆر مایە بیکەم و ئومێدم وایە ئەگەر پاشە منیش ئەو ڕێبازەیە کە ئەمن لۆ پەروەردە و لۆ خزمەتی کۆمەڵ بیکەم ئەوانی پاشە من لە من باشتری بکەن. دکتۆر نەوزاد یەحیا بازگر وە خۆی ئاماژەی بۆ کردووە 75 ساڵە لە هەولێرە، ئەو جگە لە کاری بازرگانی خاوەن چەند بەهرەیەکی دیکەیە وەک شێوەکاری و نووسین و شێعر، چەندان کتێبی لە بواری ئەدەب و مێژوو نووسیوە. ئەو چتانە کە دەبینی هەموو هونەر و ئەدەب و ڕەوشنبیریە، یعنی دەبی هەر کەسێک ئەگەر لە ناو ناخی خۆی هەیە بنووسیتن. هەمومان هونەرمەندین، هەمومان کل ئەمن دەڵێم کل ئینسان فەنان، ئینسانی هونەرمەند نەبێتن، هەموو ئینسانێک هونەرمەندە، بەس دەبی هونەری خۆی بدۆزیتەوە، بزانی لە چ دەتوانی بیکاتن. هەموو ئینسانێک بەهرەوەرە، هەموو ئینسانێک بە هەڵمەتی هەیە، دەتوانی بیکاتن، دەبی خۆی بدۆزیتەوە حتا بتوانی بیکاتن. دکتۆر نەوزاد یەحیا بازگر لە ساڵی 1948 لە هەولێر لەدایک بووە. پلەکانی خوێندنی لە هەولێر بڕیوە و دەرچووی بەشی پزیشکی زانکۆی مووسڵە. ئەو لە بنەماڵەیەکی دیاری شاری هەولێر پەروەردە بووە کە جگە لە بواری بازرگانی، خاوەن زانکۆکانی جیهانە لە هەرێمی کوردستان و دەزگای خێرخوازی حاجی یەحیاش بەڕێوە دەبات. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.